ئێستا وەکو ئەیبینین بەداخەوە لە دادگاکاندا کێشەکان بەرەو هەڵکشانن، بە تایبەتیش کێشەکانی پەیوەندیدار بە ژنان لە هەڵکشانان. تاوانەکان جۆراوجۆرن، ئەوەی کە ئێستا لە پلەی بەرزایە ئەوەیە کە تاوانی ئەلکترۆنیەکانە سەبارەت بە دۆخی ژنان، ئەو تاوانانی کە لە ڕێگای ئەلکترۆنیەوە ئەکرێ بەرامبەر بە ژنان و تاوانەکانی توندوتیژی خێزانی لەلایەن هەر ئەندامێکی خێزانەوە یان لەلایەن هاوسەرەوە یان لەلایەن کەسی جیاوازەوانێک کە بەرامبەر ژنان و ئافرەتان دەکرێت و ئەمانە هەموو ئەبینین لە دادگاکاندا کە ڕووی لە هەڵکشانە. بەداخەوە تاکو ئێستا چارەسەرێکی یەکجارەکی بۆ نەکراوە تاوەکو ئەو کێشانە ڕوو لە کەم بوون بێت یاخود کێشەکان وردە وردە لاواز بن یان شتێک بێت دووبارە نەبێتەوە، بەڵام بێگومان هەمیشە لە دووبارە بوونەوە. وەکو وتم ئەوەشی کە لە پلەی باڵایە بە نیسبەت ژنانەوانێ وەکو تاوانی یەکەم تاوانەکانی ئەلکترۆنیە کە لە ڕێگای بابەتی ئەلکترۆنیەوە ئەکرێ بەرامبەر بە ژنان. ئەگەر پلەبەندیەک بکەین بۆ تاوانەکانی کە بەرامبەر بە ژنان ئەکرێ بیخەینە ڕیزبەندیەوانێ، بە پلەی یەکەم تاوانەکان لە ڕێگەی ئەلکترۆنیەوانێ ئەچێتە بابی ئەوانێ کە بەرامبەر ژنان ئەکرێت لە دادگاکاندا. ئێستا بڵاوە کە ڕۆژانە 10 بۆ 15 حاڵەت ئەبینین کە هەیە، ئەمە جگە لەوەی کە ئایا هەندێکی هەر شاراوەیە، هەندێکی کە نایەتە ناو دادگاکان، هەندێکی هەر باس ناکرێت. ئەگەر پلەبەندیەک بکەین بۆ ئەو کێشانەی کە ڕووبەڕووی ئافرەتان ئەبنەوە زیاتر، بە دەرەجەی یەکەم کێشەکانی ئەلکترۆنی، ئەوانەی کە لە ڕێگای ئەلکترۆنیەوە بەرامبەری ئەکرێ کە ئەبینین ڕۆژانە لانی کەم 10 بۆ 15 حاڵەت تۆمار ئەکرێت. ئەمە جگە لەوەی کە هەندێکی هەر ئاشکرا نەبوون، هەندێکی هەر بە شاراوەیی ئەمێنێتەوە، هەندێکی ناتوانن کە دەری بخەن بە چەند هۆکارێک کە بچن بەدەم کێشەکەیانەوە کە تۆماری بکەن کە ڕێگای یاسایی بگرنە بەر بۆ کێشەکەیان. ئەمە وەکو ئەلکترۆنی. حاڵەتی دوای ئەوە ئەکرێ بڵێین تاوانەکانی توندوتیژی خێزانی، توندوتیژی لەلایەن هەر ئەندامێکی خێزانەکەیەوە بە دەرەجەی یەکەم یاخود هاوسەرەکەی بێت یان هەر کەسێکی دیکەی بەرامبەری بێت. و تاوانەکانی کوشتن، تاوانەکانی کوشتن بە تایبەت لە چەند ڕۆژی ڕابردووە وەکو هەموومان ئەزانین کە چەند حاڵەتی جیاوازی کوشتنی ژنان ڕوویداوە بە چەند هۆکاری جیاواز، بە چەند بەکارهێنانی ئەسبابی جیاواز و ناشرین کە بەرامبەر خانمێک کراوە، ئیتر لەلایەن هاوسەری بێ لەلایەن هەر کەسێک یان ئەندامێکی خێزانەکەیەوە بێت. ئەگەر ئێستا باس لەو هۆکارانە بکەین کە بۆ ئەم تاوانانە ڕووەیە یاخود هۆکاری سەرەکی چیە کە تاوانەکان لە ئێستایا لە زیادبووندان و بە تایبەتیش بە دەرەجەی یەکەم بەرامبەر کە ژنان و کچان کە ڕووئەیات. بۆ نمونە تاوانی یەکەم کە لە ڕیزبەندی یەکەمایە تاوانی خراپەکانانی ئامێرەکانی پەیوەندی کە لە ڕێگای ئەلکترۆنیاتەوانێ بەرامبەر بە خانمێک ئەکرێت. ئەکرێ بڵێین ناهۆشیاری کۆمەڵگەکەیە، ناهۆشیاری تاکەکانە کە تا ئێستا نازانن کە ئەو وەسیلەیە بۆچی بەکارەهێنن، ئایا بە شێوازە دروستەکە بەکارێنن یا بە شێوازە هەڵەکە. بێگومان بە شێوازە هەڵەکە بەکارێنین بۆیە هەڵەیەکی دیکەی لێ ئەبێتەوانێ. تاکو ئێستا تاک نازانێت کە ئەو ئامێرە یاخود هەر وەسیلەیەکی تەکنەلۆجیا کە هاتووتە پێشەوانێ و بۆ ئێمە ئێستا بەردەستە بۆ ئاسانکاری ژیانە، بۆ ئاسانکردنی بەڕێوەبردن و کاروبارەکانی ڕۆژانەمانە، نەوەکو تۆ بە شێوازێکی نادروست بیری لێ بکەیتەوانێ و بەکاری بێنی بە شێوازێکی هەڵە و بە تایبەتیش بەرامبەر خانمێک. بۆ لەبەرئەوەی لە کۆمەڵگەی ئێمەیە بەداخەوە تا ئێستا خانمەکانمان هۆشیاری تەواوەتی ئەوەیان نییە کە چۆن ئەوانیش ڕووبەڕووی ئەو ئاستەنگیانە بنەوانێ کە دێتە ڕێگایان، یاخود ئەکرێت نەوێرن یاخود ئەکرێت شەرم بکەن لە وتنی هەندێ شت بۆ خێزانەکانیان بێ، بۆ لایەنی بەرپرس بێ، بۆ لایەنی یاسایی بێت کە دادگاکان بن تاوەکو کێشەکەی خۆی چارەسەر بکا. لەبەرئەوەی لە کۆنەوانێ لە ئەم کۆمەڵگەیە وەکو عورفێک هاتووە کە زۆر شت بۆ خانمان عەیبە بووە. خانمان هەمیشە سەرکوت کراون، هەمیشە وتوانە ئەمە بڤێ، هەمیشە وتوانە تۆ بێدەنگ بە بەرامبەر ئەمە، هەمیشە وتوانە مافی قسەکردنت لە زۆر حاڵەتا نییە. کۆمەڵە شت عەیبە بووە بۆ خانمان، بۆیە ئەگەر بەسەریشی بێت توانای ئەوەی نییە یاخود شەرمی ئەوەی نییە یاخود ترسی هەیە لە بەرامبەر ئەوەی کە بیڵێت بۆ ئەوەی بۆی چارەسەر بکەن یاخود ڕووبەڕووی ئەو ئاستەنگیە بێتەوانێ کە ئەکرێت لە ڕێگەی هەڵەیەکی زۆر بچووک لە ڕێگەی سۆشیال میدیایەکەوە بەرامبەری کرابێت. تاوانەکانی توندوتیژی کە بەرامبەر خانمان ئەکرێن هەر لەوەوە سەرچاوە ئەگرێ کە ناهۆشیاری کۆمەڵگەیە، ئەوەیە کە عورفێک بەربڵاوە کە خانمانی بە کەمتر سەیر کردووە بە چاو ڕەگەزی بەرامبەرە، ئەوەیە کە لە زۆر حاڵەتا مافی نەیاوە بە خانمان. ئەمە کێ وای کردووە؟ عورف وای کردووە، کۆمەڵگە وای کردووە، گینا یاسایەک وای نەکردووە کە تا بڵێین هەموومان پێویستە ڕێزی لێ بگرین و لە ئەزەلەوە وا بووە، نا هیچ شتێکی وا بوونی نییە، کۆمەڵگەی وای کردووە کە خانمانی وا سەیر کردووە و خانمان خۆیان ئەمەیان بەسەر خۆیانا تەتبیق کردووە کە دەبێت وا بێت کە ناتوانێ ڕووبەڕووی ئەو کێشەیە بێتەوانێ، کە ناتوانێ دەنگ هەڵبڕێ، کە ناتوانێ توانی گفتوگۆکردنی هەبێ لەسەر کۆمەڵێ بابەت، ناتوانێ بیروڕای دەرببڕێ لەسەر هەندێ حاڵەت، بۆیە بێگومان تووشی توندوتیژیە بێتەوانێ لەلایەن خێزانیەوانێ، باوکێتی، برایەتی، یاخود لەلایەن هاوسەریەوەیەتی و لە کۆتایشدا مافی قسەکردنی نیە، لە کۆتایشدا مافی ئەوەی نیە داکۆکی بکات لەو مافەی خۆی یاخود لەو کێشەی کە ڕووبەڕووی بێتەوانێ بۆی چارەسەر بکرێت و ئەگەر بشکرێت حاڵەتەکان زۆر کەمن وەکو وتم ئەوانەی ئێستا لە دادگاکانا ئەیبینین چەند حاڵەتێکن هەزارەهای وا هەیە کە ئەسڵەن نەهاتۆتە دادگاکان کە شاراوەتەوانێ و تەنانەت هەندێک حاڵەت کە بەرامبەر خانمان ئەکرێ لە ڕووی توندوتیژەوە لەلایەن کەسێکی دەرەوەی خێزان با بڵێین ڕەگەزێکی بەرامبەری بەڵام بێگانەیەک بە چاو خانمەکەیە خێزانەکانیشیان ئەیشارنەوانێ نایانەوێ ئەمە دەربخەن بۆ ئەوەی چارەسەری کێشەی خانمەکەیان بکەن یاخود ئەم شتە دووبارە نەبێتەوانێ بۆ بە عەیبە ئەیبینن و هەستەکا کۆمەڵگەکە بە چاوێکی تر دواتر سەیری ئەم خانمە ئەکا ئەمە کچێتی یاخود خێزانیەتی یا خوشکێتی یا هەر کەسێکی ئەندامی خێزانەکەیەتی لەبەرئەوە پەنا نابەنە بەر دادگاکان. مەترسیەکانی کێشەکانی ژنان، زۆربوونی کێشەکانی ژنان لە نێو دادگاکاندا کە ئەیبینین بەداخەوانێ کۆمەڵێک کێشە دروست دەکات لە نێوان خێزانەکان لە نێوان کۆمەڵگەیە بۆ نمونە خانمێک ئەترسێ لەوەی کە ژیانێکی هاوسەرگیری پێک بێنێ بۆ لەبەرەوەی ئەبینێ کە ڕۆژانە چەند حاڵەت ڕوو ئەیات چەند حاڵەتی کوشتن ڕوو ئەیات چەند حاڵەتی توندوتیژی ڕوو ئەیات، ئەترسێ لەوەی کە چۆن کەسێک هەڵبژێرێ کە شیاو بێ بۆ ئەم بابەتە و ئەترسێ لەوەی کە دەکرێت منیش وەک هەر خانمێک ڕووبەڕووی ئەم جۆرە توندوتیژیە یاخود ئەم جۆرە کێشەیە ببمەوانێ لە نێو ئەوەدا و ئەبێتە هۆی پەرتەوازەبوونی چەند خێزان بە دوای یەکە کاتێک کە خانمێک کێشەیەکی ئەبێ هەم بۆ خێزانەکەی خۆی ئەگەر هاوسەرگیری کردبێ هەم بۆ ئەو خێزانی کە لێوی هاتووە کە ماڵی باوکێتی کێشەیەک دروستە بێت کەواتە مەترسیەکان زۆرن لەسەر ئەوەی کە کێشەکانی خانمان ئێستا لە ناو دادگاکاندا ڕۆڵە هەڵکشانە مەترسیەکانی دواتری دژوارترە بۆ ئێمە و بۆ تاک بۆ کۆمەڵگە بۆ گەشەسەندنی خێزانەکان بە بەردەوامی، بۆ پێکهێنانی خێزانی جیاوازتر و تازەتر و گەشەسەندنی کۆمەڵگە بێگومان. و بێگومان زۆربوونی حاڵەتەکانی کێشەکانی ژنان یاخود ئەو هەڵە و توندوتیژانی کە بەرامبەر ژنان ئەکرێتەوانێ زەرەرمەندی یەکەم تەنها خانمەکەیە یاخود منداڵەکەیە کە ئەگەر خانمەکە زەواجی کردبێ خانم و منداڵەکە زەرەرمەندی یەکەمن بۆ ئەگەر بۆ نموونە ببێتە هۆی لێکجیابوونەوەی خێزانێک زەرەرمەند مناڵەکە و خێزانەکەیە کە ئافرەتەکەیە مناڵەکە بەڕاستی لەو بەینە سەری لێشێوێ کێشەکان زیاتر ئەبن لەبەروی خێزانێک لێک هەڵوەشاوە و کۆمەڵێک گیروگرفتی تازەتر و جیاوازتر بۆ ئەو خانمەی کە خێزانەکەی هەڵوەشاوەتەوانێ ئیتر بە هەر هۆکارێک بێت. ئەو خانمانەی کە یەن سکاڵایەک تۆمارەکەن لەسەر ئەو کێشەی کە ڕووبەڕوویان بۆتەوانێ لە هەر حاڵەتێکا بێ لە دادگاکاندا من ئەڵێم بەداخەوە کە پاڵپشتی یەکەم نییە وەکو خێزان کە support ی ئەو خانمە بکات کە لەگەڵی بێت تا کۆتایی و پاڵپشتی بکات کە کارەکەی بۆ ئاسان بێت کە ئەو مافەی کە لێی زەوت کراوە وەری بگرێتەوانێ لە حاڵەتەکانا زۆر کەمن تاکوتەران کە خێزانێکی بەقوەتی هەیە لە پشتی و پاڵپشتی ئەکات تا کۆتایی من ئەمەوێ پێشتان بڵێم کە ئەگەر خێزانێکی پاڵپشتی ئەو خانمە بکات کەمترین تووشی هەڵە ئەبێ. ئەگەر تەجروبەی ئەوە بکەین کە ئەو حاڵەتانەی بە تایبەت کە توندوتیژی بەرامبەر خانمێک کراوە لە لایەن هاوسەرەکەیەوانێ ئەگەر خێزانێکی بەقوەتی لە پشت بێت ئەگەر بە تەواوەتی لە سەرەتاوە تاوەکو کۆتایی ئەو خێزانە پاڵپشتی خۆیان دەرببڕن بۆ ئەو خانمە کەمترین توندوتیژی بەرامبەر کرێ و ڕەگەزی بەرامبەریش کە هاوسەریەتی بوێری ئەوەی نییە کە کۆمەڵێک کار بەرامبەر ئەو خانمە بکات بەڵام زۆربەی حاڵەتەکانیش کە ڕوویاوە خانمەکە خۆی دانی پیاناوە کە دەڵێت هاوسەرەکەی دەزانێت کە خێزانەکەی پاڵپشتی نییە بۆ کاتە ئەمیش ڕێی بۆ خۆش کراوە کە کۆمەڵێک کار کۆمەڵێ کردەوە کۆمەڵێ بابەتی توندوتیژی بەرامبەر ئەو خانمە بەکاربێنێ لەبەرەوەی دەستی کراوە بووە. دەستی کراوە بووە لەبەرەوەی کە دەڵێ خێزانەکەی پاڵپشتی نییە وەکو بڵێی ئەم ئەم خانمە تەنها بۆتە موڵکی ئەم و ئەتوانێ بە دڵی خۆی وەکو وەسیلەیەک بەکاری بێنێ. و بەداخەوە کۆمەڵگەی خۆمان تا ئێستا ئەو هۆشیاری نیە کە خانمان تەنها وەکو جەستەیەک ئەبینن خانمەکە ئەبینێ وەکو ئامێرێکی سێکس وەکو ئامڕازێکی سێکس کردن ئەو خانمە نابینێ وەکو مرۆڤ بوونێک سەرەتا پێویستە ئێمە هەموومان خانم بین یاخود پیاوێک بین سەرەتا مرۆڤین ئێمە بەداخەوە ڕەگەزی بەرامبەر کۆمەڵگەکەمان. هێشتا ئەو هۆشیاریی نییە کە خانمێک وەکو مرۆڤێک ببینێ، نەک تەنها وەکو جەستەی بیبینێ، تەنها وەکو ئامڕازێک بیبینێ بۆ ئەو غەریزانەی خۆی کە پێی تەواوەکات. بەداخەوە ئەم بۆچوونە ناشرینە هێشتا هەر بەردەستە. دادگا و یاساکانیش سەبارەت بەوەی کە تا چەند مافی ئەو خانمەیان پاراستووە کە تووشی کێشەیەکە بێ یان کێشە و گیروگرفتەکانی ئەیەنێتە بەردەم دادگا، بێگومان ڕێگەچارەی یەکەم و ڕێگەچارەی ڕاستترە کە وا دەکرێت و پێویستە وا بکەن خانمان بەدواداچوون بۆ کێشەکانیان بکەن و یاسا هەڵبژێرن، بەڵام بەداخەوە خۆی یاساکان پێویستە لە هەموو حاڵەتێکا و لە هەموو دنیادا مافی هەردوولا وەکو ڕەگەز سەیر بکەن وەکو یەک دانە، وەکو یەکسانی نێوان ڕەگەزێک کە ئەو ئەوەی ئەو حاڵەتی بەرامبەر ئەکرێ چ ڕەگەزێکی نێر بێت یاخود ڕەگەزێکی مێر بێت هەمان چارەسەری بۆ بکرێ هەمان ئیجرائاتی بەرامبەر بکرێ بەڵام بەداخەوە وەکو هەموومان ئەزانین کە لێرە و لە هەرێمی کوردستان وەکو پێویست نین وەکو تەواو مافەکانی ئافرەت بێگومان جێبەجێ نەکراوە و نەپارێزراوە لەلایەن تاکەکانەوانەوە بێ لەلایەن یاسا بەتەواوەتی کاری خۆی کردبێت دادگاکان بەتەواوەتی کاری خۆی کردبێت بۆ لەبەرەوەی دەستێوەردان هەبوو هەمیشە یعنی هەمیشە دەستێوەردان هەبوو هەمیشە هەوڵیان ناوە کە دەستێوەردان بکەنە ناو کاری دادگا و یاساکانی شەوانێ. بۆیە زۆربەی حاڵەتەکانیش لە دەرەوەی دادگا چارەسەر کراوە و کوشتنی خانمانی تیا ڕوویداوە و بە بیانووی شەرەف بێت بە بیانی ئەوەی کە ئاشکرا نەبێت لەبەرئەوەی گەر ئاشکرا بێت کۆمەڵێ قسە و قسەڵۆکی یەتە سەر ئەمە هەمووی بیر و بۆچوونی کۆمەڵگە و عورف و عاداتی ئەو ژینگەیەیە کە ئێمەی تیاین. پێویستە هەموومان خۆمان بە بەرپرسیار بزانین سەبارەت بە ئەم کارەساتە، ناوی بنێین بە کارەسات کە زۆربوونی حاڵەتەکانی کێشەکانی خانمانە لە دادگاکاندا یاخود لە دەرەوەی دادگاکاندا. پێویستە چارەسەری ئەم وەزعە بکەین بەچی؟ بەوەی کە بۆ نموونە ئامێرەکانی پەیوەندیکردن یاخود تەکنەلۆژیا بە عام سانسۆر بکرێت یاخود هەمیشە هۆشیاری بدرێت سەبارەت بەوەی کە چۆن بەکاریە بەڕاستی چونکە لە کۆتاییدا من هەمووی وەکو پێشکەوتن ئەبینم هەمووی وەکو لایەنێکی باشە ئەبینم پێویستە ئێمە بە باشی بەکاری بێنین پێویستە بۆ ئەو مەبەستە بەکاری بێنین کە سوودێکمان پێ بگەیەنێ نەوەک کێشە و گیروگرفت و زیان بە کەسێکی تر بگەیەنین پێویستە هەمیشە ئەمە وەکو هۆشیاریەک بدرێت بە سەرجەم تاکەکانی کۆمەڵگە و ئیجرائاتەکان توندتر بکرێن لەو بابەتەوانێ و و ئاسانتر ئاسانکاری بکرێت بۆ ئەوەی کە کێشەیەک لەو بابەتی ئەلکترۆنیەوە ڕووئەیا ئاسانتر هەوڵ بدەن بۆ دۆزینەوەی ئەو کەسی تاوانبار لە ڕێگەی سۆشیال میدیاوە بێ یاخود هەر ئامێرێکی تەکنەلۆژیا بێت و ژنان پێویستە خانمان هەمیشە هۆشیار بکرێنەوە، پێویستە هەمیشە ئەوە بزانن کە هەرگیز بێدەنگ نەبن بەرامبەر هیچ پێشێلکاریەک کە بەرامبەریان ئەکرێت و ئەمە بە عەیبێک سەیر نەکەن، ئەمە بە هەڵەیەک سەیر نەکەن لە خۆیانەوە، هەر شتێک بەرامبەرت ئەکرێت لە کۆتاییدا تۆ مافی تەواوەتیت هەیە وەکو ڕەگەزی بەرامبەرت کە نێرە پێویستە بچی بەدەم مافەکەی خۆتەوانێ و تەواوی هەوڵەکان بدەی بۆ ئەوەی ئەو مافەت وەربگریتەوانێ و خێزانەکان پێویستە هەمیشە هۆشیار بکرێنەوە هەمیشە ڕێنماییان بەنێ کە خانمانیش ئەو مافانەیان هەیە وەکو ڕەگەزی بەرامبەریان و کاتێک خانمێک لە ئەندامەکانی خێزانەکەی تۆ تووشی کێشە و گیروگرفتێک ئەبێتەوانێ یان هەر پێشێلکاریەک ئەبێت تۆ کە بەرامبەری ئەکرێ پێویستە بزانی ئەویش وەکو هەر تاکێکی تر ئەو مافەی هەیە کە ڕووبەڕووی ئەو کێشەیە ببێتەوانێ و چارەسەری بۆ بدۆزنەوە و ئێوەش هاوکاری بن من تەنها داوا لە خێزانەکان ئەکەم پاڵپشتی خانمەکان بن هەتا کۆتایی دڵنیابن کێشە و گیروگرفتەکانیش کەم ئەبێتەوانێ.